هاوڕێیان سڵاوتان لەبێ ئێوارەتان باش دڵخۆشم بە گەڕانەوەم بۆ ماڵەکانی ئێوە بە هیوای سوود بینین لە تەواوی بڕگە بابەتەکانی ئەم ئێوارەی ئێوارە ناڕتی دوو بە خێراتنی تەواوی میوانەکانەکەم بە هیوای بەشداریان لە بڕگە بابەتەکانی ئەم ئێوارەیەدا تەوەری یەکەم تایبەتمان کردووە بە یەکێک لەو دیاردانە کە لە هەموو کۆمەڵگایەکدا بە کۆمەڵگای کوردیشەوە بەشدارین تێیدا کەیش بریتە لە هەبوونی گرفتی توانج و پلار و قسەی نەشیاو کە یەکێکە لە گرفتە کۆمەڵایەتیەکان بۆ تاک دروست ئەبێت لەم کاتەدا تاک لە ڕووی دەرونیەوە بە تەواوەتی تێگەشکێ یاخود بە تەواوەتی لە ڕووی کۆمەڵایەتیەوە ناڕەحەت دەبێت کێشەی بۆ دروست دەبێت کێشەکە گەورەترە بێت ڕەنگە لە هەندێک کات بگاتە ناو خێزانەکەی ئەمەم کێشەیە گەورەترە بێت یاخود ناڕەحەترە بێت تاکەکە پێی ئەگەر لە ڕێی تۆڕە کۆمەڵایەتیەکانەوە قسەی نەشیاو یاخود پلار و وشەی ناشرینی بەرامبەر و کەسایەتیە بدرکێندرێت یاخود بوترێ قسەی زیاترەکین لەسەرم بابەتە بزانین پلار چییە قسەی نەشیاو چییە توانج و تەشەری ناشرین چییە هەموو ئەمانە وردکردنەوەی بابەتەکەمانە بێرەران زۆر بەڕێز کاک کەمال شیرگەر کە بەڕێزیان ماجستێرن لە سایکۆلۆژیای دەروونی. کاک کەمال ئێوارە باش و بەخێر ئێوارەت بێی. باش چاوەکەم زۆر سپاس. زۆر بەخێر بێی. سپاس بۆ خۆتان و بزانین بەرنامەکەتان. زۆر سپاس. پێناسێکی پلار و وشەی نەشیاومان بۆ بکە. خۆی ئەمە جزورەکەی یانی ڕەگەکەی لە تانە و تەشەرەوە هاتووە لە ناحەی عیلمیەوە. تانە و تەشەر دوو چمکی جیان بەڵام هەردووکیان بە هەردووکیان یەک ئامانجیان هەیە یەک هەدەفیان یەک هەدەف ئەپێکن. تانە واتە سوکایەتی کردن بە بەرامبەرەکە و یا عەیب دروستکردن و عەیب دەرهێنان لە کەسێکی تر بە شێوەی زارەکی. بەڵام تەشەر ئەمەیان جیایە لەو، تەشەر برێتیە لە دەرهێنانی عەیب و عار یا سوکایەتی کردن بە بەرامبەر یا بە کەسێکی تر لە ڕێگای جوڵە و لە ڕێگای حەرەکە و کردارەوە. ئەگەر بگەڕێینەوە بۆ ئەو چمکی یەکەمیان ئەگەر بگەڕێینەوە بۆ چمکی یەکەمیان تانە لە تانە لە ڕێگای زمانەوە مەسەلا بڵین بە وتە بە زمان قسەی بۆ دروست دەکات پێی ئەڵێ ئەڵێ تۆ ئینسانێکی کەوا نەفامی نەخوێنەواری یا پێی ئەڵێ تۆ ئینسانێکی کەوا هیچ نازانی یا پێی ئەڵێ پێی ئەڵێ تۆ شەلی یا کوێریت یا ناوێکی کەی لێنێ لە قەبێکی کەی لێنێ کە زۆر جار دوورە لە کەسایەتی ئەو کەسەوە. باشە زۆر بە باشی با میوانەکان گوێ بگرن دواتر مناقەشەی زیاترەکەین بزانین کێ ڕووبەڕووی ئەم جۆرە گرفتە بۆتەوە چونکە هەمومان بەشدارین لە دەستپێک لەم جۆرە گرفتە و دواجاریش ڕووبەڕووی خۆشمانە بێتەوە ئەمە تانە و تەشەر توانج و پلار چییە و قسەی نەشیاو چییە جیاوازیان هەیە یان نەخێر؟ توانج و پلار توانج و پلار تا ڕادەیەک جیاوازی هەیە لە تانە و تەشەر بەڵام ئەو هەدەفەکەی وەکو هەدەفی ئەوانە بەڵام بە شێوەیەکی کەمتر و ئازارەکەی و جێماوی ناحی دەروونەکەی لەو سوکتر و تۆزێک کەمترە ئەمەیان مەسەلا توانجێکی تێگرێ پێی ئەڵێ ئەڵێ تۆ کابرایەکی تا دوێنێ فەقیر بووی هەژار بووی بەڵام ئەمڕۆ ئەم پارەی و لە کوێ هێناوە کاتە ئەکرێ بڵین توانج هەندێک کات ڕاستەقینەیە بەڵام هەندێک کات بە خراپە فعلا هەندێک کات ڕاستەقینەیە بەڵام هەنگێک کات دروستکردنە ئەوێ دروست دروستی بکە لەوانەیە ئەو کابرایە ئەو پارەی بە عرەقی ناوچەوان و بە کاسبێکی حەڵال هێنابێ بەڵام ئەم لەبەر ئەوەی کەوا پێی ناخۆشە ئەم لەو دەوڵەمەندترە ئەم لەم پارەاردرە ئەم توانجی تێگرێ ئەم وردەکاریەکەی ئەم نازانێت لە کوێ هێناوە لەوانەیە زۆر جار بزانێت لە کوێ هێناوە کار و کاسبەکەی بەڵام ئەیەوێ توانجی تێبگرێ پلاری تێبگرێ بۆ ئەوەی کەوا ئازاری بە توانج و پلار یەک دەستەواژە توانج و پلار ئەتوانین بڵێن یەک دەستەواژەیە توانج هەر عەینی شتە پلاریش هەر عەینی شتە باشە تەشەرە چۆن لە ڕێی کرداریەوە تاکەکە تێکەشکێنێ وتمان تانە لە ڕێی زارەکیەوەیە بەڵام تەشەر چۆن لە ڕێی دەست خۆش بێ کرداریەوەیە تەشەرە لە ڕێی کردارەکیەوە برێتیە لە حەنگێ جوڵە و حەرەکاتی نەشیاو کە دوورە لەو کەسەی بەرامبەری مەسەلە ئەم کە ڕقی لێ بێتەوە هەڵئەسێ لە دوایەوە چەمۆڵەی لێنێ یا زمانی لێ دەرەهێنێ یا کابراایەک ڕێک و ڕەوان عیبی تیا نییە کە ڕوا بە ڕێگاوە لە دواوە ئەم بە شەلەشەل دوایەکەوە یعنی ها ئەمە شەلە یا ئەمە عیبێکی تایە ئیتر زۆر لەو جۆرەشتانە لە کۆمەلگای ئێمە باوە. باشە ئەکرێ ئەمە ناوی بنێین نەخۆشیەکی کۆمەڵایەتی یا نەخۆشیەکی کۆمەڵگەیان نەخێر لە هەموو کۆمەڵگەیەکا سروشتیەوە هەیە. ناتوانین ئەمە ناوی بنێین بە شێوەیەکی گشتگیری بڵێین ئەمە نەخۆشە نەخۆشیەکی کۆمەڵایەتیە. بەڵێ. ئەتوانین بڵێین نەخۆشیەکی تاکە کەسیە ئەگەر هاتوو زۆر زیادە ڕەوی تیا کرد لەو تانە و تەشەرە لەو عیب و عارەی کە دەریهێنێ ئەگەر هاتوو ئەم شەخسە وای بە باش زانی کە ئەمە بکا لەبەر ئەوەی کەوا خەڵک پێی پێیەکەنێ لەبەرەوەی خەڵک یان بە زۆرزانی ئەزانێ لەبەر ئەوەی کەوا ئەم کابرایە بە کابرایەکی هەزەلی ئەزانێ یعنی ئەوانی کە لە دەوروبەریە زۆر جەرەوانە کات لە ناو کۆمەلگایەکە بۆ تاکە کەسێک گەمانە بۆی ڕفیقەکانی دەستکەن بە پێکەنین یعنی ئەم ئەوانی هێناوەتە پێکەنین بەڵام نازانێت کەوا بەرامبەرەکەی ئازاری گەیشتووە بریناری کردووە. ئەمە هەر لەبەر چی؟ هەر لەبەر ئەوەی کەوا خۆی بە ئینسانێکی کۆمێدی یا هەزەلی دابنێ لەناو ئەو خەڵکە قاقا پێی پێ بکەن. باشە توانج و پلار پەیوەندی بە ئاستی ڕۆشنبیری تاکەکانەوە هەیە؟ بێگومان بێگومان ئەو کەسانەی کەوا توانج و پلار ئەهاون یا تانە و تەشەر بەرامبەر خەڵکی کە ئەکەن و دروستی ئەکەن بێگومان ئەمە دەلالە لەوە کە کەوا ئاستی ڕۆشنبیری زۆر زۆر نزمە ئاستی کەسایەتی زۆر دیسانەوە ئەوی لە ڕووی خێزانەوە لە ڕووی ڕۆشنبیری زۆر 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 نزمە یعنی کەسایەتیکی زۆر لاوازیشی هەیە بۆیە بە بەرامبەرەکەی ئەو شتانە دروستەکە و ئەیەوێ کەوا لە کەسایەتی بێنێتە خوارەوە و ئەیەوێ عیب و عاری تیا دروست بکە کە ئەمە لەوانەیە تیا نەبێ باشە پێت وایە ئەم جۆرە لە گرفتە کۆمەڵایەتیە زیاتر لە چ قۆناغێکا ڕووئەدات؟ لە چ قۆناغێکی تەمەنا؟ ئەگەر بگەڕێینەوە بۆ قۆناغەکان ئەمە لە کۆنەوە نەک قۆناغی کۆمەڵایەتی نا قۆناغی بۆ تەمەن قۆناغی تەمەن سەر قۆناغی کۆمەڵایەتی قۆناغی تەمەن لە کاتێکە کەوا مناڵ لە تەمەنی قوتابخانایە کە کاتێک یاری ئەکا لەگەڵ ڕەفیقەکانیا یا کاتێک لە پۆلا دا ئەنیشێ و ڕەفیقەکانی ئەبینێت کەسێک یا دوان لەو زیرەکترن، لەو خۆشەویسترن، لەو پاک و خاوێنترن، لەو دەوڵەمەندترن لە پۆلا کە تەمەشاکەی ئەم لەبەر ئەوەی هەست بە نەقزەکە کە وەکو ئەو نییە چ لە زیرەکیە چ لە عەقڵیە چ لە ناحی کەسایەتی کۆمەڵایەتی ڕەفیقەکانیەوە چ لەلایەن مامۆستاوە ئەمانە توانجی تێگرێ و تانە و تەشەری بۆ دروست دەکات مەسەلا پێڵێ ئەمە ڕەحمانە شەل وەڵا ڕەحمانە شەل ئەمڕۆ مامۆستا هەڵی سانوێتە سەر تەختە هەموو سوالەکانی بۆ حل کردو شەلیش نییە قڕ بەسەرە ڕێک و ڕاست ئەڕوا بە ڕێگایە یا پێ ئەڵێ وەڵا ئەمە ئەم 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 عەلیە ئەزانی ئەمە چاویشی نابینێ کوێرە کاکە چۆن چاوی نابینی کوێرە ئەڵێ زۆر جار بە منی وتوە تخوا ئەوم بۆ بخوێنەرەوە خۆی نەیبینیوە ئەسڵ وەساسیشی نییە بەم نوعان تانەیەک لە قەبێکی بەسرە دابڕێ کە ناوێ بەسرە دابڕێ عەلی کوێر ئەمە لە تەمەنی مناڵیە یعنی هینی قوتابخانە یا لە کاتی یاریکردنە لە ناو گۆڕەپانی قوتابخانە یا لە دەروی قوتابخانە کە بزانێ ئەو لە باشترە لە وەرزشە لە قەزایی ساحە و مەدان ئەمانە ئەم پێی ناخۆشە ئەم وەکو ئەو نییە ئەم توانە و قابلیەتی ئەو نییە ئەم هەڵ ئەسێ بەوەی کەوا شتێکی بۆ دروستکا بۆی لە کەسایەتی ئەو کەم کاتەوە و سوچی بکات لەبەر چاوی ڕفیقەکانی ئەمە ئەم ئەمە ئەگەر هات و ڕێگری لێ نەکرێت لە مناڵیە باشە پێت وایە ئەم ئەم جۆرە لە گرفتە کۆمەڵایەتیە لە پێش قۆناغی کامڵ بوون واتە لە ئەو قۆناغی کەیتر کچان و کوڕان پێنێنە قۆناغی زانکۆ پەیمانگاکانەوە یا لە تەمەنی 18 ساڵ بەرەو سەرەوە پێش کامڵ بوون ئەم گرفتە کۆمەڵایەتی زیاترە تیانە؟ ئەم گرفتە کۆمەڵایەتیە ئەگەر هات و ڕێگری لێ نەکرێ چارەسەر نەکرێ ڕێگری نابێ بەتوانم وەکو ئەو بە توانای دەسەڵات و یا بە زەبر و زەنگ و یا بە کارێکی تون و تیژی ڕێگری لەو کەسە بکرێ بەعکسەوە ئەمە تا حدێکی زۆر ئەبێ توێژەری دەرونی یا دایک و باوکی یا و کەسە نزیکانی کە لەگەڵیان ئەبێ ڕێگری لەگەڵا بکەوە دوای باسێکین چۆن ڕێگریە کرێ و چۆن عیلاجیشی ئەبێ دۆمانە بەڵام ئەبێ لە کاتی ئەو تەمەنا لە تەمەنی مناڵیا ئەبێ عیلاج کرێ بۆی لەگەڵیا گەورە نەبێ وەکو جەنابت دەفەرمووی نەگاتە قۆناغی پەیمانگا یا نەقاتە قۆناغی زانکۆ چکم ئەبێ بە نەخۆشی لەگەڵیا کە بوو بە نەخۆشی لەگەڵیا ئەو ساکە هەموو نەخۆشیەک ئەگەر هاتوو وقایە نەکرێ عیلاجەکەی تۆزە زەحمەتە. باشە پێت وایە هەموو کەسێک ئەتوانێ لە ڕێی خۆ ڕۆشنبیرکردنەوە ئەم جۆرە گرفتە لە خۆیان کاڵکاتەوە؟ بێگومان تاکە ڕێگا، تاکە دەرفەت بۆ ئەوەی ئەو کەسانە چارەسەری ئەو کێشەیەی بۆ بکرێ لە ڕێگای ڕۆشنبیرکردنی چ خۆیەتی یا چ لە ناحی لە کەسوکاری یا لە دەوروبەری یا مامۆستاکانی بتوانن ڕێگای پیشان بەن بۆ ئەوەی کەوا ڕۆشنگەری بەدەست بێنێ لە ناحی کۆمەڵایەتیەوە لە ناحی ڕۆشنبیریەوە لە ناحی هونەریەوە لە ناحی هەموو ناحەکانی تر تەندروستی کۆمەڵایەتی ئەگەر هاتوو ڕۆشنبیر بوو ئەوساکە بەخۆی ئاچێتەوە ئەزانێ کە ئەمە ئازارێکی گەیانەوە بە بەرامبەرەکەی و ئەمە کارێکە کەوا نەشیاوە و فعلەن خەڵک پێی خۆش نییە بەرامبەرەکەی پێی خۆش نییە ئازارێکی پێگەشتووە بریناری کردو ڕەفیقەکەی لەوانەیە زۆر ڕفیقێکی نزیکیش بێ ئەگەر هاتوو ڕۆشن بیر بوو چارەسەرە بێت. باشە جۆراوجۆری گرفتەکان لەلایەن کچان و کوڕان فەرقی هەیە بەڵام بەپێی پسپۆری بەڕێزتان پێت وایە ئەم گرفتە لە کچانە زیاترە واتا ڕوبەڕووی کچانە بێتەوە زیاتر یان ڕوبەڕووی کوڕانە بێتەوە؟ وەکو جنابت فەرمووت گرفتەکە ڕوبەڕووی هەردوو ڕەگەزەکە بێتەوە چ کوڕان چ کچان بەڵام بمبورەکەەوە قسەیەکەم بەڵام لە کۆمەلگای کچانە و لە کۆمەلگای ژنانە خاستن ژنانی نەخوێندەواری کۆمەلگای ئێمە لەوانە زیاتر تەشەنایەکە لەوانە لە ناو ئەوانە زۆر زیاترە وەک لە ناو پیاوانە وەک لە ناو کوڕانە ئەوەش ئەگەڕێتەوە بۆ چمکی ڕۆشنبیری و چمکی کۆمەڵایەتی و چمکەکانی کەش. باشە ئەگەڕێمەوە لات لە پاشترا باسی هۆکارەکانەکەی بزانین هۆکارەکان چین وا لە تاکەکات کە تانە و تەشەر بات بەڵام ئەچمە لای ئەو خانمە جوانانەی کە لێرەن بزانم ئەوان گرفتیان بۆ دروست بووە چ لە کۆن چ لە ئێستەشا لە ڕێی تۆڕە کۆمەڵایەتیەکانەوە بێت لە ڕێی خێزانەوە بێت لە ڕێی ئەو هاوڕێیانەی کە هەیانە تانە و تەشەریان یابێ یاخود گرفتێکی توانجیان بۆ دروست بوو بێ کە لە دڵەوە پێی ناخ پێیان ناخۆش بێ بەڵام دەریان نەبڕی بێ کەستان توشتان نەبووە؟ لەوە چێشک و سەلامەت بوو بن لەوانەیە هیچ کامتان تۆڕە کۆمەڵاتیەکان بەکارێنن کچەکان بەکارێنن بەڵام توش نەبوون زۆر باشە هاوڕەکانیشتان بامان شێوە باشە کێ لە کوڕەکان تووشی ئەم گرفتە بووە بە تایبەت ئەگەر یەکێکیان خۆی باشتر لە یەکێکی تریان بگۆڕێ ستایلەکەی جیاواز بێ یان سیارێکی باشی پێ بێ یان بتوانێت کۆمەڵێک هاوڕێ کچی هەبێ یان لە ڕووی نەفسیەوە مرتاح بێت ئەمانە کێشە و گرفتی بۆ دروست ئەکات وای لێکا لەلایەن ئەوی ترەوانەیە کە ئەبێت چاو کەسێک کە توانجی لێ بگرێت گرفتی بۆ دروست بکات یاخود ئەم خۆشیانەی کە ئەو هەیەتی و بەرامبەرەکەی نیەتی لێی بسەنێتەوە کێ لێرە ئەو گرفتەی بۆ دروست بووە؟ فەرموو مایکەکە بەکاربێنە. سپاس. بەخێربێی. ئیشەکات فەرموو قسەی خۆت بکە زۆر بەخێربێی. ئەم کاتتان باش. زۆر سپاس. سپاس بۆ جەنابتان و بۆ بەرنامەکە دیارە تەوەرەی بەرنامەکە تەوەرێکی زۆر جوانە زۆر بە پێزە و حاڵەتێک دیار لە حاڵەتەوە بۆ بە دیاردە زۆربەی زۆری چ هەردوو ڕەگەز ڕوبەڕوو ڕوبەڕوو هەمووە بێتەوە ڕوبەڕوو هەمومان بۆتەوە و ڕەنگە زۆر جاریش لە بۆ ئیزافە بۆ قسەکانی مامۆستا لە ناو خێزانەکانیشەوە هەندێک جار هەیە بوونی هەیە و درکی پێکرێ بە بە ناشیرین کریان زۆر جار بە لە مناڵەکانی خۆش تەعلیقدان بۆ خۆی شکاندنی کەسێتیە. بەردەوام نەک لە تۆڕە کۆمەڵایەتەکانە زۆرجار ڕوبەڕوو ینی تووشی تعلیقتان دەبین مەرج نییە من خۆم تووشی بم بەڵام بە دڵنیایەوە هەر هەمومان تووشی بووین و بە جۆرێک لە جۆرەکان چ تعلیقی کۆمەڵایەتی بێ چ سیاسی بێ چ فەرەنگی بێ کە ئەمانش بۆ خۆی ڕەنگە هەندێک جار لە ڕووی هزرەوە تۆ بیرکردنەوەی تۆ توانای تۆ بەو جۆرە نەبێ بەرامبەرەکەت بەرامبەرەکەت بەوە شکێنێکە ئاستی سەقافی تۆ ڕۆشنبیری تۆ لەوانە یان لە بابی کۆمەڵایەتیان لە بابی جوانکاری و ڕوخسار و بزانم تەنانەت لایەنی دەوڵەمەنی و هەژاری و ئەوانە. هەموومان ئەزانین کە بەشێک لە لە هۆکارەکان کە ڕووبەڕوو من بە پێچەوانەی ئەو خاتوونانەوە یعنی ئەوەی کە دێکی پێکرێ زیاتر و ئەوەی هاتوچۆی ناو بازار بکە و بە تایبەتی لە سەر جادە و شقامە باز یعنی شوێنە قەربارخەکانە ڕوبەڕووی ئەم تعلیق و توانج و ئەوانە ئەبێتەوە پێ نەوتراوە بە تایبەتی بە تایبەتی ئەمەش پەیوەندی ڕاستە بە بە ئاستی سەقافەتەوە هەیە بەڵام پەیوەندیشی بە نەخۆشی تاکەوە هەیە دەروونیەنەوە هەیە یعنی ئەمە ڕەنگە هەم زانست سەلماندبێتی ڕەنگە بەشێکی عامی کۆمەڵ تاکی ئێمە پێی عەیبێ پێی شەرم بێ بۆ چارەسەرکردنی گرفتە دەروونەکانی خۆی بچێتە لای پزیشکی نەخۆشی من بەخۆم ڕۆژنامەنووسم و ئێستا لە ڕاگەیاندنی بەڕێوەبەرایەتی تەندروستیم زۆر جار بۆ بە داداچوونەکان سەردانی یعنی چاوپێکەوتنی دکتۆر و پزیشکە دەروونیەکانەکەم دەڵێ بەداخەوە یعنی زۆربەی زۆری کۆمەڵگای ئێمە نەخۆشە بەڵام ئەوەی کە دێت زۆر کەمترن لەوەی کە سەردانمانەکە ینی دەلالت دلیل زۆرە بەڵگە زۆرە لەسەر ئەوەی کە ئەم ئەم حاڵەتە لە حاڵەت و دیاردە تێپەڕیوە بۆتە نەخۆشی نەخۆشیێکی ترسناکیشە باوەڕکە زۆر جار ئەم تەعلیقدانە بۆ ینی بۆ شکاندن بەکاری دێنین ئەوەی کە مامۆسا باسی کرد زۆر جار بۆ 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 ئەوەی مەجلیس یان دانیشتنی پێ بێنینە پێکەنین ئەمانە بەکارێنرێ لە کاتێکا کە تۆ هەستی کەسێک بریندارەکەی بەبێ ئەوەی هەست بکەی بەرامبەر بریندار کراوە زۆر جار ئەبیستین تعلیقێک قسەیەکی ناخۆش لە فیشەکێک کوشندەترە یعنی ئەمە ئەمە یەکێکە لەو پرسانەی کە زۆر پێویستە بە تایبەتی لە کۆمەڵگای ئێمە قسەی لەسەر بکرێ و بەرنامەی زیاتری لەسەر بکرێ و ڕاستەکەی پەیوەندی ئەوەندە پەیوەندی بە ڕۆشنبیری کەسەکانەوە پەیوەندی ڕاستە پەیوەندی بە ئاستی ڕۆشنبیریەوە بەڵام پەیوەندی بە پێشوی بە ئاستی ڕۆشنبیریەوە هەبێ پەیوەندی بە مرۆڤبوونی کەسەکەوەیە تا چەند تێگەیشتووە لە ئاستی مرۆڤبوونی خۆی یعنی من تۆ کە خوڵقێنرای وەکو مرۆڤ پێویستە هەست بە بەرامبەرەکەیش بکەی کە کە مرۆڤە. دەستەکانە خۆش بێ کەی ترەوێ قسەمان بۆ بکە دەست خۆش. جۆرێک لە توانج هەیە لە ناو بازاردا لە شوێنە گشتیەکاندا ڕوبڕی کچانە بێتەوە زیاتر چکە کچانە و بیوێریان نییە کە ئەو توانجەی لە دڵیانایە بەرامبەر بە کوڕانی بڵێن لە ماڵەوەی ڵێن بەڵام لە دەرەوە ڕووی ئەویان نیە خود بوێری و شەرم ڕێگەیان پێنادات بوێری ئەویان یەکە بێڵێن من خۆم بینیومە و هاوڕێکی یەکێک لە هاوڕێکانم دوان بوون چوونەتە دەرەوە یەکێک لە کوڕەکان پێی وتم تویتی ئەوی ناوەڕاستان جوانە پێ دوای ئەم جۆرە لە کۆمێنتانە ئەمەش بریتی بێت لە پلار و توانج پلار و توانج لە دەرەوە بە نیسبەت کچانەوە مێینەوە دوو جۆرن. جۆرێکیانەوەیە کەوا بریناریەکەوەی ڕوشێنێ ئازاریە لە ناحەی دەروونەوە لە ناحەی کەرامەتەوە کە قسە ڕوشاوان ناخۆشە ناجۆرەکانن جۆری دووهەمیان ئەتوانین بڵین بۆ کچان ئیجابیە بێگومان جنسی لەتیف کچان مێینە ئەگەر هاتو کوڕێک پێی بڵێ بڵێ تۆ جوانی تۆ شۆخ و شەنگی پێی خۆش پێی بڵێ ئەو کچە چەند جوانە سەیری ئەو چاوە جوانانەی کە سەیری ئەو باڵایی کە ئەمە کچان بۆیە بێتەنگە بن لەبەر ئەوەی کە پیان ناخ پیان خۆشە بەڵام ئەوەی یەکەمیان لە بێدەنگ بوونیانە لە کەلتوری وڵاتی ئێمە کۆمەلگای ئێمە حیا و شەرم وا ئەیانگرێ کەوا بیشیان ڕوشێنن ئازاری دەرونیشیان بن جواب نێنەوە بەڵام وەکو تۆ فەرمی کە لە ماڵەوە چوو ئازارەکەی خۆی دەرەبڕێ و بۆ کەسوکاری و بۆ دایک و باوکی ڕوونیەکاتەوە کە شتێکی وایە. باشە هۆکاری ئەم گرفتە چییە؟ ئەم گرفتە وەکو عەرزم کردی ئەمە گرفتێکە کە چەند چمچێکی هەیە زۆرن یەک و دوانووسیان نییە وەکو ئەو کوڕە برادرە ڕۆژنامەنووسە باسی کرد زۆر جار ئەگەڕێتەوە بۆ کەسایەتی کەسەکە کە خۆی بە کەمتر ئەزانێ لە بەرامبەرێک لەبەرەوە تعلیقی لێ تەشەری لێ تانی لێ زۆر جار تەماشاکە ئەم نەنگەویستە وەکو بەرامبەرەکەی وەکو هاوڕێکەی خۆشەویست نییە لەبەرەوە ئەگەڕێ بۆ شتێک بۆ ئەوەی لەو خۆشەویستی ئەو کەم کاتەوە محاولەی ئەوە بکە کەوا ئەم خۆی بەرەتە پێشەوە خۆشەویست بێ و ناش بێ لەبەرەوەی ئەم خاوەنی ئەم تان و تەشەرەیە زۆر جار دەلالەت لەوە ئەکا مەسەلا هەست بە نەقسێکی کە ئەکا لە خۆیا وەکو برادەرە وتی هەست بەو نەقسە ئەکا کە ئەم کوڕە دەوڵەمەنگە و ئەم هەژارە و ئەم لە گیرفانیا هیچی پێ نییە بەڵام لەگەڵ ئەوەشا وریایە و چاوقایمە شت دروستەکە بۆ مقابلەکەی بۆ ئەوەی کەوا دیسانەوە تانەیەکی لێبات توانجێکی لێبات یا لەقەبێکی بۆ دروست بکە یا لەقەبێکی بۆ دروست بکە بێ بە عیبە لێی. قسەکان بەردەوام بی لەقەبی شەر بریتە لە توانج لەقەب. لە هەرە گرنگترین و گەورەترین چمکی تانە و تەشەرە. هەموو ناو و ناتۆرەیەک، هەموو ناو و ئیجابی یا ناتۆرەیەک. سلبی، ئەم توانج بەڵێ. و تەشەرە؟ بەڵێ، برێتیە لەوانە. ئەگەر ئیجابیش بێ؟ ئەگەر ئیجابی بێ، توان و تەشەرە لە ناحیە ئیجابیەکەی. بەڵام مەسەلا ئێستا بە مناڵێک ئەڵێن مەسەلا شیروان شێروانە چاو جوان یا مەسەلا ئەڵێن نازە باڵا بەرز ئەمە ئەمە ئیجابیە ئەمە بەڵام ئەگەر پێوت مەسەلا ڕێزم هەیە گەر وتی مەسەلا وەڵا عەزەچوەر یا حەمەشەر ئەمە تەبان ناخۆشە ئازاری هەیە حتا ئەگەر شەلیش بێ ئەو کوڕە ئەگەر هاتوو پێوت شەل ئازاری هەیە ئینسانێک ئەگەر هاتوو خوا نەخواستە چاویشی نەبینێ ئەگەر پێی بڵێ فلان کەس کوێر ئەمە ئازاریە سا من ڕێزم هەیە جارێکیان لە یەکی بەرنمەکانە من هەڵەیەکی لەفزیم کرد کە نابینایان باسی ئەوە ئەگام نازانم تر بەدەمما هات شتێکم وت دوور لە نابینایان واللهی هەزار تەلەفۆن و کۆمیتم بووە چۆن مامۆستا ڕۆشنبیرێکی وەکو تۆ ئەم قسەی لە دەمێت دە بۆچی ئەماڵێ چکم ئازاری پێ خواردووە چکم هەست بەوە ئەکا کەوا تۆ شتێکە کردووە لە کەسایەتی ئەو کەمەکەیتەوە عیبەیەکە لێ دەرهێناوە بەعکسەوە ئەوانەی کە خوا نەخواستە حتا عیبەشان هەبێ شەل بێ کوێر بێ مەسەلا بڵین فەقیر بێ هەژار بێ هەرچیە بێ ئەبێ تۆ محاولی ئەوە بکەی کەوا هەست بەو ئازارە نەکە ئازارەکەی کەم بکەیتەوە هەست بەو برینە نەکا کەوا تایەتی برینەکەی ئەبێ ساڕێژ بکەی نەک تان و تەشەری لێبێی ئازارەکەی زیا بکەی برینەکەی قوڵتر بکەی. باشە پێت وایە ئەگەمە ئەو قەناعەتەی کە لە قسەکانی بەڕێزتانەوە بدۆزمەوە کە زۆربەی توانج و پلار و تەشەرەکان دەرئەنجامی ئەوەیە کە ئەو کەسەی و پلارەکە ئەهاوێژێ یاخود تانە و تەشەرەکە ئەهاوێژێ لە ئەنجامی ئەوەدایە ئەو شتەی کە بەرامبەرەکە هەیەتی ئەمنیەتی. ئەمنیەتی فعلەن وایە. تەنها فەراغەکە واتە. ئەمە فەراغێکە هەست بە نەقسکردنێکە لە خۆیا یا وەکو جاری پێشوو وتمان هەست ئەکا کەوا ئەم حەزەکە بە کۆمیتی یانی وەکو ئینسانێکی کۆمیدی بیبینن بە گاڵتەجاڕی بیبینن خەڵک بە قسەکانی کە سوکایەتی بە بەرامبەرەکەیەکە و عیبە بە لەوانی کە دەرێنێ ئەمان پێی پێ بکەنێ. شتێکی ئەوە زۆر زۆر شتێکی ئەسڵەن عیبە لە خۆیەتی لەو کەسانە نییە من ڕێزم هەیە ئەوە لە کاتی بابەتی عیلاجەکانە باسی ئەوانە ژەکەین باشە بەپی قۆناخ ئەم جۆرە گرفتە کۆمەڵایەتی هاتووە و گەشەی کردو قۆناخ بە قۆناخ جۆرەکانیشی گۆڕاوە لە کۆندا چۆن بووە بە چ شێوێک دەربڕاوە لە ئێستادا چۆن و بە چ شێوێک دەرەبڕێت لە کۆنا کە ئەم تانە و تەشەرەیە هەبووە برێتی نەبوو لە تانە و تەشەر بەو شێوەیە کەوا ئازاری خەڵک با و بریناری بکە بەعکسەوە بۆ بە شێوەیەک بەکاریان هێناوە بە شێوەیەکی نازناو مەسەلا لە میهنەکانە دێران هێناوە مەسەلا ئەڵێ حاجی علی ئاسنگەر میهنەکەی ئاسنگەرە ئەو ئاسنگەرە خۆی لە ئەسڵ ئاسنگەر نەبوو بەڵام میهنەکەی ئاسنگەرە مەسەلا ئەڵێ حەمە علی زەرەنگەر بۆ ئەوەی کە بیناسنەوە حەمە عەلی بەوەی کەوا میهنەکەی ئەوەیە زەڕەنگەرە یا ئەمەیان ئاسنگەرە یا ئەمەیان دارتاشە یا ئەمەیان زیندرووە یان وتویانە مەسەلا عەبدوڵای کۆپاندرو لە کۆنا کە کۆپانی عیب نەبێت هینی وڵاخ و ئەسپ و ئەم جۆر گوێدرێژ و ئەمانیان ئەمانیان دریەوە لەوێوە هاتووە لەوێوە هاتووە ئەمەش بۆچی ئەمە نەک لەبەر ئەوەی کەوا ئازاری باو یا بریناریکە بۆ ناسینەوە بووە، بەڵام وردە وردە کە عانێک قۆناغەکە هاتۆتە پێشەوە، وردە وردە ئەمە تەشەنەی کردووە بۆ بە تانە و تەشەر، هەندێک کەس کردوێتی بە تانە و تەشەر، تاکەکان ئەیکەن، ئەگینا کۆمەڵگا قەت نایکا، کۆمەڵگا ڕەفزی ئەو جۆرە کەسانەیە کە لە ناو خۆیا، بەوەی کەوا یەکێکی تیا هەڵکەوتووە تانە لە خەڵگا، لەقەب بۆ خەڵک دروست دەکا، ئازار بە خەڵکی ئەگەیەنێ، لە کەسایەتی خەڵک کەمەکاتەوە، کۆمەڵگا ڕەفزی ئەو نەوعە کەسانەیەکە و ئەوانە نەنگەویستن. لە کۆنا ئەوەندەی بیرمە لەسەر دیوارەکان کۆمەڵێک شت ئەوە نووسرا یان لە شوێنە نەشیاوەکانە لە شوێنە گشتیەکانە کۆمەڵێک شت لەسەر دیوارەکان ئەنووسرا بەڵام ئێستا ئەمە گەورەتر بووە فراوانتر بووە چێتە تۆڕە کۆمەڵایەتیەکانەوە ئەم جیاوازیە چۆنەوە پێت وایە کامیان ترسناکترە؟ بێگومان ئەوانەی کۆن بە شێوەیەکی سادە و ساکاری لە هەنگی دیوار لە هەنگی شوێنی گشتیە بە شێوەیەکی زۆر شاراوە و بە شێوەیەکی زۆر نهێنی ئەینوسی و خۆیە شاردەوە تر کەس نەیەزانی چێ ئەم شتەی نووسیوە بەڵام ئەوەی ئەمڕۆ تەکنەلۆجیا دروستی کردووە لە تۆڕە کۆمەڵایەتیەکانە کەوا گشتگیرە بڵاوبوونەوەی زۆرترە خەڵکانێکی ئێجگار زۆرتر لە جاران ئەیبینێ. زۆر ئەمە ترسناکترە و زۆر ناڕەحەترە و زۆرتر ئازار بەو کەسانە ئەگەیەنێ کە ئەمەی بۆ دروستکراوە یا ئەم کۆمی توشتانی بۆ نووسراوە. باشە دواتر باس لەوە ئەکەین کە توانج و تەشەری تاکە کەس کامیان چارەسەرکردنی ئاسانە وەک لەوەی کە ئەبێتە دەستە جەمعی و پێکەوە هەموو کۆمەڵگا یارمەتی دەربن لە گەشەکردنی ئەم گرفتە کۆمەڵایەتیە بەڵام لە پاش ناوبڕێک دواترە گەڕینەوە لاتان. دووبارە سڵاوتان لەبێ گەڕێمەوە لای زۆر بەڕێز مامۆستا تۆڕە کۆمەڵایەتیەکان مەجالێکی زۆر باشی کردوتەوە بۆ فراوانبوونی ئەم جۆرە لە توانج و تەشەر ئەم گرفتە کۆمەڵایەتیە کە زۆر بە خشکەیی بەبێ ئەوەی بە خۆمان بزانین ئەم گرفتە کۆمەڵایەتیە ڕۆژ بە ڕۆژ لە زیادبوون و گەشەکردن و خەریکە ئەبێتە وەکو ئەو بەڕێزەش باسی کرد ئەبێتە نەخۆشی ئەبێتە دیاردێکی زۆر خراپ. پێت وایە چارەسەرکردنی ئاسانە و باشترین چارەسەریش ئەوەیە کە خۆمان بڕیار بین لە چارەسەرکردنی؟ بەڵێ وەکو خۆت فەرمووت چارەسەرەیە گەڕێتەوە بۆ کەسەکە خۆی. ئەبێ بە کەسایەتی خۆیان بچێتەوە بزانێت کە ئەمانە ئەکات ئایا کارێکی باشی کردووە یا خراپی کردووە ئەو پرسیارە لە خۆی بکە ئەگەر هات و کەسێکی کە تانە و تەشەری بۆ نارد توانج و قسەی ناڕەوا و زبری بۆ نارد لە تۆڕە کۆمەڵایەتیەکانە ئایا خۆی هەست بە چیەکە ئایا خۆی خۆی چۆن ئەبینێ ئایا ئەو ئازارەی کەوا پێ ئێگا و پێ ئەچێژێ ئایا قبوڵی ئەکات؟ ئەگەر خۆی قبوڵی ناکا ئەی چۆن قبوڵی ئەکا بۆ بەرامبەرەکەی بەو نەوعە ئازاری با و بەو نەوعە بریناری بکا؟ ئەمە یەک. دوو ئەبێ وای وا ببینێ کە بەم کارەی لە ناو کۆمەڵگایە لە کەسایەتی بەرامبەرەکەی کەم نەکردوێتەوە بەڵکو لە کەسایەتی خۆی کەم کردوێتەوە ئەبێ ئەوە بزانێ ئەو عەیبەی کەوا بۆ خەڵک دروستی ئەکا ئەگەر هاتو خۆی ببینێ لە ئاوێنەیەکەوە عیبەکانی خۆی ببینێ لەوانەیە زۆر زۆر زیاتریش بێ و فعلەن زیاتریشە بۆی شتانە دروست دەکا بۆ خەڵکی سێهەم ئەبێ بەخۆیان بچێتەوە و بزانێ کەوا ئەم کارەی کە ئەم کردوێتی ئایا کارێکە کارێکە کە کۆمەڵگا لێی ڕازییە یا کۆمەڵگا ڕەفزی ئەکات؟ بێگومان کۆمەڵگا لێی ڕازی نییە، کۆمەڵگا ڕەفزی ئەکا. خۆ گەر بگەڕێتەوە ئەگەر ئەو کوڕە ئەو کوڕ بێ یا کچ بێ گەنج بێ خۆ ئەگەر دایک و باوکی پێی بزانن کە ئەم کارە ئەکات کە بەم نەوعە ئازاری خەڵک ئەگا لە ڕێگای تۆڕە کۆمەڵایەتیەکانە و لە ڕێگای تان و تەشەرە و ئەمانە دایک و باوکی پێ بزانێ حەتمەن لێی قبوڵ ناکەن. هیچ دایک و باوکێک حەز ناکا ئەولایەکەی خۆی ببینێ کەوا خەڵک بە چاوی ناشرین تەمەشای بکا یا خەڵک بە چاوی سوکایەتی تەمەشای کە چکم ئەوەی کە ئەو ئەیکا بەرامبەر بە خەڵکی بە عەکسەوە خەڵکی لەبەر چاوێ بمبورە سوک ئەیبینن سوک ئەیبینن کەسایەتیەکی زۆر لاواز بۆ خەڵک دەرئەخات کە ئەمە و کەسێکە کەوا نەنگەویست دایک و باوک قبوڵیەوە ناکە ئەولایەکەی کەوا خەڵک خۆشی نەوێ و خەڵک ڕقیان لێ بێت یا جاری وایە ئەمە ئەم تان و تەشەرە یەکێ لە خاڵە گرنگەکانی ئەبێتە هۆی ئەوەی کەوا ئەگەر هاتوو ئەو ئازارە بە من یا بە یەکێکەکە ئەمە لە دڵی منا چی و دروست دەبێ شارە خان ئەمە لە دڵی منا ڕق و چینە دروست دەبێ هەوڵم کە ئینتیقامی لێ بکەمەوە ئەم ئینتیقامکردنە چ بە ناحەی زمان بێ چ بە ناحەی دەسەڵات و توانە و ئەمە نابێ ئەمە چی دروست دەکا ئەم ئینتیقام کردنەوەی نەتیجەی ئەمە ئەمە کێشە و نیزاعات و ناڕەحەتی و دووبەرەکی لە مابینی دوو کەسا دروست دەکا تەشەناکە بۆ دوو خێزان لەوانەیە لە دوو خێزانەکەەوە تەشەنە بکە بۆ دوو عەشیرەت ئەمە چی لە کۆمەلگاکە کۆمەلگا وای لێ کۆمەلگایکی ناگیرە بێ کۆمەلگایەکە بێ کەوا تووشی ناڕەحەت و ئێش و ئازارە بێ ئەوساکە زۆر شتمان لە دەزەچی کەواتە ئەبێ بە خۆیا بچێتەوە چارەسەری کێشەکەی خۆی بکا چار ئەگەر زۆر چارەسەری نەبوو ئەبێ بچێتە لای توێژەری دەروونی یا ئەبێ بچێتە لای دکتۆرێکی نەفسی بۆ ئەوەی کەوا عیلاجی داو و دەرمانی بۆ بنووسێ بە جدی. ڕاستە لە کۆمەڵگەدا چەند چین و توێژێک هەیە بەڵێ. بە جۆری جیاواز و ڕەنگی جیاواز و دەنگی جیاوازەوە کێن ئەو چینای کە زۆرترین تانە و تەشەر و توانجی لێگیرێ؟ بێگومان ئەگەڕێنەوە بۆ چمکی یەکەم جار ئەو چینەی کە زیاتر توان و تەشەنەی تیا دروست ئەبێ ویان لە ناو تاکەکانیا هەن لەو کەسانە ئەو چینان کەوا ئەتوانین بڵین چینی هەژارن بۆچی هەژارن؟ هەژاری عەیب نییە، بۆچی هەژارن؟ لەبەرئەوەی دەسەڵات و توانای وەختی خۆی ئەوەیان نەبووە کە بتوانن لە قوتابخانە بەردەوامی بە خوێندنیان بدەن یا قۆناغەکان ببڕن هەتاکو چینێکی زیرەک و چینێکی ڕۆشنبیر و چینێکی وای لێ دروست بێ کەوا لە ئێش و ئازارەکان و لە کەم و کوڕیەکانی ناو کۆمەلگا خۆی بە دوور بزانێ ئەمانە. لەناو ئەو چینانەن بەتایبەتی چینەکان با دەستنیشانی نەکەین نەوەکو لێمان عاجز بن بەڵام تایەتی لەگەڵ وەشا هەشە هەر ئەو چینە هەژارانە کەوا تەقەبولی ئەو کەسانە ناکە ئەو تاکانە ناکە لە ناو خۆیان کەوا سوکایەتی بە خۆی و بە خێزان و بە دەوروبەرەکەشی بە پێی ناخۆشە و زۆر لە پیاوە ماقۆڵانیش هەیە نەخوێنەواریشن و ڕۆشنبیریش نین، بەڵام لە ناحەی عەقڵییەوە، لە ناحەی کەلتووری و کەلپوری نەتەوایەتی خۆیانەوە توانایەک و قابلێتێکی زۆر زۆر چاکیان هەیە لەوانەیە بتوانن نەک بە یەک و بە دوومانە سەدان لەوانە نەسیحەت بکەن و ڕێگایان پیشان بن و چاوێن ڕۆشن بکەنەوە کەوا ئەم کارە کارێکی نشیاوە، کارێکی نەنگەویستە، کارێکە کەوا قێزەونە، کارێکە کەوا ئازار بە خۆی و بە کەس و کار و بە کۆمەڵگاکەی هێنێ، لەگەڵ ئەوەشا خوێنەواریش نییە، باشە. موشکیلە نییە، بەڵام لە بە عام کۆمەڵگەدا لەناو هەژارەکانە زیاترە. باشە بەپێ ئەمە هەمان هاوکێشە پێچەواناکەینەوە، لە کۆمەڵگەدا کام چین و توێژ توانج و تەشەری تێ ئەگیرێ، واتە وەری ئەگرێ؟ تۆ سیاسییە، عەفوم کۆمەڵایەتییە، کە، عەفوم کە، ڕۆشنبیرییە، تۆ چییە؟ ئەزانی چی؟ من پرسیارەکەی یەکەمە لە شوێنی خۆیان بوو. لە کام چین و تۆژە چ کام چین و توێژەی وەکو تۆ فەرمووی تان و تەشەر زۆرە ئەلقاب زۆرە ئەمانە وتمان لە فەقیرەکانە بەڵام ئەگەر تۆ بڵێی هاتوو لە چینێکی ڕۆشنبیرە ویان خۆ ناتوانانی ڕۆشنبیر بە چیندا بنیت چونکم لە ناو چینی فەقیریشە بە هەزاران و بە ملیۆنەها ڕۆشنبیری تایە ئەوە چینەکان بەپێی طبقاتی میهنەکەیانە تۆ دابنێ ئەمە چینی کرێکارە ئەمە چینی جوتیارە ئەمە چینی فەلاحە ئەمە بەم شێوەیە بە شێوەی طبقاتە بەڵام لە ناو ڕۆشنبیرەکانە کەمتر مەسەلە لە ناو مسەقەفینە و لە ناو دەوڵەمەنگەکانە و لە ناو خاوەن دەسەڵاتەکانە کەمتر لەم تاکانە هەڵەکەوێ چکم لە هەموو شتێکە ئەم کامیل مکەمەلە هیچ نوقسانێکی نییە لەبەرەوە هەز ناکە کەوا نەقسێک لە خۆیان هەیە هەتاکو نەقسێک لە بەرامبەرەکەیان دروستکە. باشە خەسڵەتەکانی ئەو کەسەی کە توانج و تەشەر دروست ئەکات و ئەیگرێتە بەرامبەر لە ڕووی دەرونیەوە لە ڕووی کۆمەڵایەتیەوە لە ڕووی ڕۆشنبیریەوە چۆنە؟ خەسڵەتەکانی ئەم جۆرە کەسانە لە ناحەی دەرونیەوە خەسڵەتێکی نەخۆشە یعنی توانی پێی بڵێ ئەم کەسە نەخۆشە بۆیە هەست بە کەمی خۆیەکە هەست بە سوچی کەسایەتی خۆیەکە بۆیە عیب و عار لە بەرامبەرەکەیە دایانی ئەمە یەک دووهەم ئەتوانین بڵێین ئەم کەسە یەکێ لەو خەسڵەتانی ئەم کەسە بێجگە لەوەی کەوا نەخۆشە ئەمە ڕۆشنبیر نییە چکم ئەگەر ڕۆشنبیر بواە هەستی بەوە کرد بەرامبەرەکەی ئەگەر برینارکە یا لە قەبی بۆ دروستکە یا تان و تەشەری لێبا ئازاری ئەگا پێی ناخۆشە برینارە بێ ئەم ئینسانی ڕۆشنبیر خۆی دوورەخاتەوە لەو جۆرە خەسڵەتانە لەو جۆرە ڕفتارانە لەو جۆرە کردارانەی کەوا ئازار بەرامبەر بە کەسێکی کە ئەگەیەنێ ئەمە خاڵێکی کە یەکێ لە خاڵەتەکانی حاڵەتەکانی کە ئەکرێ بڵین ئەمە ئەمە خۆی لە خۆیە نەخۆشیێکی دەرونی هەیە و نەخۆشیێکی جسمیشی هەیە لە هەمان کات مەسەلا خۆی ئەبینین مەسەلا ئینسانێکە کەوا نەختێک ئەشەلی ئەمە کە خۆی ئەبینی و خەڵک ئەیبینێ هەست بە جۆرێ نەقس ئەکا لە خۆیا لەبەر ئەوە ئەیەوێ بە جۆرێکی کە عەیبێک لە بەرامبەرەکەیدا بدۆزێتەوە یا دروستی کە خۆی تاقانە وەکو نەبێ. خۆی نا بەڵام وەکو خۆی شەلە ناڵێ شەلە طبعا لەو ڕاستە شتی کەی بۆ دروست دەکا مەسەلا ئەڵێ ئەوە ڕەزیلە ئەوە ئینسانێکی ترسنۆکە ئەوە ئینسانێکە کەوا خەڵک خۆشی ناوێ ئەمە قەڵەوە، ئەمە ڕەشە، ئەمە بۆنی دەمییە، بۆنی دەمییە، ئەمە بۆگەنە، ئەمە تێگەی ئەمە ئەمانە هەمووی تانە و تەشەرە کەوا دروستیەکە لەویکە. با خاڵێکی کە بێنینەوە بزانین ئەم کەسە بێجگە لەو خاڵانەی کە چی کەی تایە بۆچی ئەوانە دروست دەکات بۆچی ئەم عیب و عارە دروست دەکات و ئەم تان و تەشەرە لە بەرامبەرەکەیە خاڵێکی کە لەو خاڵانەی کەوا هەیە بەداخەوە نەقسە لە دارایی ینی فەقیرە باوکو دایکی وەک پێویست ناتوانن پێویستی و احتیاجەکانی وەکو ئەقرانەکانی وەکو ئەو جێبەجێ بکەن و یا دابینی بکەن ومانە ئەبینی ڕفیقەکەی هەموو ڕۆژە دیرار 2000 3000 5000 لە گیرفانەتی ئەم 250 فلس لە گیرفانەیەتی یا هیچی پێ نییەمانە هەنگێ شت لەوانە دروست ئەکا بۆ ئەوەی ئەو فەقیری و هەژاری خۆی بشارێتەوە. زۆرن ئەسبابەکان و خەسڵەتەکان زۆرن ئەگەر ماوەی بەرنامەکە بێ باسی. باشە نزیکین لە کۆتایی پڕۆگرامەکە زۆر بە کورتی چارەسەرمان بۆ باسکە بەتایبەت ئەو چارەسەرانەی کە پێویستە لە خودی خۆمانەوە دەست پێ بکەین و ئەگەر پێمان چارەسەر نەکرا بچینە لای پزیشکی پسپۆڕ. بێگومان بێگومان وەکو جەنابت فەرموو باشترین چارەسەر ئەوەیە کە لە خودی خۆمانەوە دەست پێ بکەین ئەوەیە ئەو کەسەی بەو کارە هەڵەسێ بە خۆیا بچێتەوە یەکەم تەماشای ئەوە بکە بزانێ کەوەی ئەم بەم کارە هەڵەسێ تان و تەشەر دروست ئەکا عیب لە خەڵک دەرێنێ کە عیبی تیا نییە سوکایەتی بە بەرامبەرەکەیەکە کە هیچ سوکایەتیەکی تیا نییە ئەبێ بەخۆیان بچێتەوە بزانێ ئەم چی کردو وەکو وتم لە جاری پێشوو ئەگەر هاتوو بەرامبەر خۆی ئەم سوکایەتی بکرێ ئەگەر هاتوو ئەم لە قەبە بۆ ئەو دروست بکرێ ئایا هەست بە چیەکە و ئازار بە چیەکە ئەبێ بەرامبەرەکەشی ئاوا ببینێ ئەگەر خۆی ببینێ بەرامبەرەکەی بەو شێوەیە کە هەست دەکات ئەبێ بەخۆیان بچێتەوە شتی وا نەکات ئەمە یەک دوو ئەبێ هەست بەوە بکات کە ئەم کەسایەتی زەعیف بوو لە ناو کۆمەڵگا حتا لە ناو ئەو ڕفیقانەی کە لەگەڵ یا پێیەکەن بۆچی چونکم ئەبینێ ئەم کەسێکی نەنگویستە نەک خۆشەویستە کۆمەڵگا هەمیشە ڕەفزیەکە چونکم کۆمەڵگا حەز بەوە ناکا کەوا تاکێک کەسێک ئەولایەکی هەبێ کەوا عەیبەیەکی پێوە بێ یا سوکایەتی پێ بکرێ سێ یەکێ لەو خاڵانە کابێ بەخۆیان بچێتەوە بتوانێ ئەوەی کەوا بتوانێ خۆی ڕۆشنبیر بکات بخوێنێتەوە لە تۆڕە کۆمەڵایەتیەکانە بەشداری بکە ئەو شتانەی کەوا جوانە ئەو شتانی کەوا ئەبێتە هۆی گەشەسەندن و پەرەسەندنی ناحەی ڕۆشنبیری و دەروونی و کەسایەتی و کۆمەڵایەتی ئەو کەسە ئەبێ لەگەڵ ئەوا خۆی خەریکە نەک لەگەڵ بەرامبەرەکە خۆی خەریکات و ئازاری پێ بگەیەنێ. خاڵێکی کەمان هەیە ئەبێ وا هەست بکا کەوا ئەوەی بەرامبەرێتی ڕەفیقێتی کەسێتی خزمێکی نزیکێتی کەوا ئەم ئەی عەیبەی بۆ دروست کردووە. کورد ئەڵێ ئەگەر تف هەڵڵێی ناو دەموچاوی خۆ دەگرێتەوە ئەی دەموچاوی خۆی ناگرێتەوە زۆرن ئەوانەی ئەو ئەسبابانی کەوا وەکو خۆت فەرمووت ئەو تاکە کە بەخۆیان بچێتەوە هەتاکو بتوانێت چارەسەری خۆی بکە خۆ ئەگەر خوا نەخواستە بەخوایە چۆ و هەستی بۆ یەکێک کەوا نەقسەکەی تایە و چارەسەری بۆ ناکرێ بۆ بە عادەت ئەبێ بچێ خۆی پیشانی توێژەرێکی دەروونی بە یا بچێ بەلای دکتۆرێکی طبی نەفسانی تا عیلاجی بۆ بنووسی. دەستەکانت خۆش بێ مامۆستا گیان سپاس بۆ زانیاریەکانت. من مەمنونی جەنابتم زۆر زۆر مەمنونی سپاس. بینەرانم. دەستەکانت خۆش بێت. هاوڕێیانی ئەزیز تەوەری یەکەمتان پێشکەش کرا پاش کەمێکی تر چاوەڕوانی تەوەری دووەم بن. هاوڕێیان دووبارە سڵاوتان لێبێ چینە تەوەری دووەم کەمێک گوێ لە شعر و میوزیک ئەگرین بە بەشداری و میوانداری هونەرمەندانی خۆشەویست کاکە پۆڵا و کاکە ئاراز ئەحمەد ئێوارەتان باش و بەخێر بێن کاک ئاراز بەخێر بیت سڵاوی خۆت بگەێنە. ئێوارەی هەموو لایەک باش بەخێرهاتنی و میوانە بەڕێزانە ئەکەم و بەخێرهاتنی تایبەتی برای بەڕێزم کاک هاوڕێی مۆزیسیان و ڕۆژنامەنووس کاک ئەنوەر حەمەغەریب و ئەو هەواڵانەی کەش و لێرەوە ڕێز و خۆشەویستی بێپایانم بۆ شارەکەی خۆم سەیسایەق کە من لێوە لەدایک بووم و هەر لەو شارەش ژیاوم و درێژەم بە ژیاناوە و چاوی یەک بە یەکی خانەوادەکەم ماچەکەم سڵاوی بێپایانم بۆ خێزان و تەواوی ئەو کەسانەی کە چاویان لە ئێمەیە و گوێیان لە ئێمە بێت و سوپاسی بێپایانیشم بۆ برای بەڕێزم زۆر بە تایبەت کاک بەشدار دەلۆیی کە هۆکار بوو بۆ هێنانە ئەوەی کە من بێم بۆ ئێرە سوپاس بۆ بەڕێزیشتان. زۆر بەخێر بێی دەستەکانت خۆش بێ کاکە پۆڵا ئێوارە باش سڵاوی خۆت بگەیەنە. ئێوارەی ئێوە باشتر زۆر سوپاس بۆ ئەو دەرفەتەی کە بانگێشتان کردین بۆ ئەم پرۆگرامە سڵاو ڕێزم بۆ سەرجەم بینەرانی کەناڵەکەتان هەیە و بۆ بینەرانی ئەو بەرنامەیەش بە زۆر تایبەتی. بەخێر بێن گوێتان لە بارانە؟ هەروەڵا. دەبا لەگەڵ ئەو بارانە گوێ لە پارچە موزیکێ بگرین. سەرچاو. خۆش بێت ماندوو نەبیت ئەوە پارچەیەک موزیکی گۆرانیەکی مامۆستا عومەر دزەیی بووایە خۆی یۆنانیە تقریبا گۆرانی و مامۆستا عومەر دزەیی شەر هەمان شێواز و توێتیەوە. بە دەنگی ئەو گوێمان لێ بووە. بەڵێ، بە دەستەکانت ئاهەنگمان خۆش بێت گوێمان زۆر لێ. سپاس کاک ئاراس دەستپێکی کارە ئەدەبیەکانی خۆتمان بۆ بگێڕەوە بزانین یەکەمین نووسراوی خۆت کەی بڵاو کردوتەوە وەڵا بە تەحدید تۆ معنی وەکو بەروار تۆ نازانی کێ یەکەم شتی خۆتی نووسیوە بەڵام ئیتر بەڵام بە ساڵ لەوانەیە بزانین. بە ساڵ لە 2003 لەو کاتەوە ئیشمە بە بەڵام ئیشەکان زیاتر ڕەشنووس بۆ چۆن ئەڵێ هەر بۆ خۆم نووسیوە و لە 2000 تا 2009 2009 بەرەمێکی شعریم بە چاپ گەیان بە ناوی ئەم شەو کە برای بەڕێزم کاک شەماڵ ڕەشید کاری زۆربەی کاری کتێبەکەی بۆ کردم و هەندێ مۆتیڤی تیا بوو کە ئین بەڕێزیان بوو کاری کاریکاتیاری وانەی تیا بوو و دوایەوە ئیتر درێژەمان پێیا و کۆڕ و چالاکی و ئەوانە بەردەوام بەشداریم کردووە ئێمەش وەکو کۆی گشتی ئەو خەڵکە بە شعری ئەوینداری دەستمان پێکرد و هەر تا ئێستا لەوێ خۆمان گرتووەتەوە لەبەرەوە مجتەمەعی کورد کۆمەلگای کوردی کۆمەلگایەکە پڕە لە هەموو شتانێک کە بەردەوام بەرە و ئەو نهلیزم و ڕەشبینی و ناڕەحەتی و ئەوە دەبا ئەبێ خەڵک بێنیتەوە بێیتەوە دەست عەشق بێیتەوە دەست ئەوەی کە شتێک هەیە بەردەوام ئومێدێکی پێ بەخشێ پێم وایە شیعر لێرە توانیوێتی ئەو پەیامە بگەیەنێ منیش قوتابیەکی بچووکی قوتابخانەم. دەستەکانت خۆش بێ شێوازی نووسینەکانی تۆ ئەوەندەی پێم گەیشتبێتەوە سیاسیە وەڵا بابەتی نووسینەکانت وایە یان دواجار هەموو بابەتێکە نووسی دواجار ینی توانین بە هەمان نەفەسی پێشوو وەڵامی ئەو پرسیاری بەڕێزە بەمەوە وەک وتمان ئێمە کۆمەڵگایەکین بەدەر نین یانی کۆمەڵگایەکین هەموو شتێک سیاسەت لە هەموو شتێکا هەیە حەزیش ناکەم باسی وانەکەین بەڵام پرسیارە بێ وەڵام بدرێتەوە سیاسەت یانی چووەتە ناو تا خوێنیشمان ڕۆشتووە یانی ئێسقانەکانیشی بڕیوە چووەتە ناو مۆخی ئینسانەکانیشەوە تۆ ناکرێت کە شتێک هەیە واقع بووە بە واقع قسەی لەسەر نەکەیت و من وەکو شاعیرێک یعنی هەرو دەلاقم شق بەردوو کە لێوە بتوانم دەردەشەی دڵی خۆم بکەم شتێک ئەبینم لە کۆمەڵگاکەما بە دڵم نییە ڕەنگە هۆکارەکەی هۆکارێکی سیاسی بێ ئیتر تۆ ئەکرێ بە شعرێک جوابی بەیتەوە خۆ تۆ لە حاڵەتێکی وا نابێ گوڵ پێشکەشەیە بێ هەر زمانێکی زبر و بە شێوەیەک وەڵامی ئەو خەڵکە بیتەوە کە ئەیەوێت کۆمەڵگایەکی پاک و بەری وەکو کۆمەڵگای کوردی کە پڕن لە جوانی و لە عەشق یعنی هەرچی شتە جوانەکان کۆمەڵگای کوردی هەیە تۆ بتەوێ بەو ئاقارەیا بەریت یعنی زۆر جا وەڵامدانەوەیەک بۆ بۆ ئەو شتانە. زۆر باشە دەستەکانت خۆش بەردەوامیت بۆ خوازم بەرهەمێکمان گوێ لێ ببێ بەسەر چاو وەڵا من بەرەمەکان زیاتر لەبەرەوە هەم حەزمان لە بابەتەکە بەرنامەکە کۆمەڵایەتی هێشتی سیاسی زۆر هەڵناگرێ و ئەو بەڕێزانش کە لێرە کۆمەڵە گەنجی خوێنگەرم و کۆمەڵێ مرۆڤی گەنجن پێم خۆشە شتەکە عاشقانە بێت. هەمیشە لە نێو خەیاڵمایت بۆ ساتێک جیا نابیتەوە جوانترین ڕەنگی ئەم دنیای تا مردن کاڵ نابیتەوە لە تۆ جوانە ناز و شەرم فەزڵ خوا یاوێتی پێت هەزاران کەست پێ سەرسامن ڕۆژ نییە نیەنە سەر ڕێت ژیان لە تابلۆیەک ئەچێ ئەو کاتانەی دەرەکەوی لە هەرکوێ باسی جوانی بێ دڵنیا بە بەرەکەوی ئەوە نەخوێنی شیرینە کەسێک نییە خۆشی نەوێی هەر شوێنێک ئارامی لێبێ بە جوانێکەتەوە لەوێی عەیامێکە غافڵ لە خۆم هەر بە تەنها تۆم لە یادە کەس جێگەی تۆ ناگرێتەوە خۆشم ئەوێی تا ئەو ڕادە. ماندوو نەبیت کاک هەڵا دەستپێکی کارە هونەریەکانی تۆ بۆ کێ گەڕێتەوە؟ لە 2005 ئەو کاتە چوومە تیپی مۆسیقای مناڵان لە سنتەری گەنجان سەر بە مناڵپارێزی کوردستان بوو تر لەگەڵ ئەو تیپەیە درێژەم بە کارەکانی خۆما و تەمرینکردن و هەرچەنە من توان بڵێم خۆم خوێندنم یعنی لە نەچوومەتە پەیمانگای هونەرە جوانەکان و ئەوانە ئەکادیمیانە فێر نەبووی؟ ئەکادمی لەو ڕۆ فێر نەبووم کە لە ڕووی پەیمانگاوە خوێندووە ژنا وەکوتر لە ڕووی ئەکادمیەوە بە لەو تیپەیە و لە دوای ئەوەش لە ڕێگەی چەند کەسێک وەکو مامۆسا وانەم وەرگرتووە بە ئەکادمی بووە لە دوای ئەوە ساڵی 2008 گروپێکمان دامەزران بە ناوی گروپی موزیکی سەردەم تقریبا دوو کۆنسرتی خۆمان هەیە جگە لە کۆنسرتی لە بەشداریکردنمان لە کۆنسرتی ترا دوو کۆنسرتی تایبەت بە گروپەکەمان لە 2009 لە 2011 کۆنسرتی میوزیک بە تەنها یەکەم کۆنسرتمان بەڵێ بەس میوزیک بوو دووەم کۆنسرتمان نیوەی بەرهەمەکان میوزیک بوو نیوەکەی تری گۆرانی بوو. باشە پێت وایە ئەو چەند ساڵی کە کارت کردووە گەر گۆرانی بێژ بوویتە باشترە ناسرای؟ هەرێکە و ڕێچکەیەکی تایبەتی خۆی هەیە ئێستا شەر نییە گەر گۆرانی بێژبی زیاتر بناسرێ جاری وایە میوزیک سیانێک زۆر زۆر زیاتر ناسراوە وەک لە لە گۆرانی بێژێ یان یانی هەردوو هەمووی ئەگەڕێتەوە لایەنی فەنی خۆت و چالاکی خۆت و. باشە پێت وایە کلیپ باشتر ئەتناسێنێ ئەگەر تەنها ڕووکەشیش بێ باشتر پۆڵا ڕەنگی بناسرێتەوە شکڵی بناسرێتەوە و بزانن پۆڵا بۆ نمونە کلارنێتی پێیە یان نە گۆرانی بێژە یان شاعیر نییە یان لە کۆمەڵگای ئێمە بەڵێ لە کۆمەڵگای ئێمە جاری وا هەیە بەس ڕووکەش کاریگەری لەسەرەوە یەکەم کەسە دەرکەوتو یا دەرنەکەوتو ژنا زۆر کەسمان هەیە لە هەر نەک میوزیسیان هەر تۆ با باسی هونەریش نەکەین کەسانی پشتی کامێرا ئەمەنە کەسی ئەکتیڤ و بەتوانامان هەیە جاری وایە بەڕێوبەری بەرنمەیە کە بۆ نە بەڕێوبەری ئەم بەرنمەی بەڕێزە لەوانەیە ئەوەنە ئەکتیڤ بێ ئەوەنە چالاک بێ ئەوەنە ئیشەکانیشی جوانە کە دەوری سەرەکی هەیە لە پرۆگرامەکەی تویا بەڵام خەڵک گەر شاراخانە ناسێ بەڕێوبەری بەرنمەکە کەمترە ناسێ بەس بە تێکستێک ناوەکەی بینیەوە ینی بەڵام ئەوەش ئەگەڕێتەوە بۆی کە لە کۆمەڵگای ئێمەیە زیاتر ئەوە تەسیری هەیە کە ئەوەی بە ڕووکەش ئەبینرێت ناسراوە بۆ کلیپکردنی بەرهەمێکی میوزیک زۆر جار بۆی مەشغوڵەتی ژیان و خوێندن و ئەوانەوە مەجای ئەوم نەبوو چکە من خوێندنەکەشم لە ناو سلێمانیان نەبوو لە دەرەوەی سلێمانی بوو لە بووم لە هەڵەبجە بوو لەبەرەوە زۆر جار مەجالی ئەوە نەبوو یانی ئەو کاتانەش کە هاتمەوە فەراغی کام بوو ئەسمە کرد بیان بە ڕەفیقەکانم و چوونە دەرەوە ئەو شتانەم بەلاوە خۆشتر بوو هەرچەند لەگەڵ ئەوەشان ناو بەناو ئیشم کردووە بەڵام تا ئێستا هەوڵی ئەوەم نەیاوە کە ئیشێک بە تەنیا بۆ خۆم بکەم. باشە بار لە باسی کلیپکردنی بەرهەما بمێنینەوە بزانین تۆ وەکو شاعیرێک هەوڵت داوە بۆ کلیپکردنی بۆ نمونە بەرهەمێکی شعری لەگەڵ تێکەڵکردنی بە پارچە موزیکێکا بۆی زیاتر بناسرێیت و زیاتر ناسینەکە بە خاتری بێ بەرهەمی باشترت پێشکەش بکرێ و بەرهەمی باشتریش پێشکەش بکەیتەوە. وەڵا هاوڕێی بەڕێزم کاک بڕوا محەممەد کە بەڕێزیان لە هەولێرن خەڵکی هەولێرن یەک دوو جار کۆنتاکتمان پێکەوە کرد کە کارێکی وان بۆ بکە بەڵام ئیتر تەمەڵی خۆم بەڕاستی نەم کردووە بەڵام لایندا بە تەمام شتی وا بکەم ئیشەڵا ئەگەر دەرفە دەبێت باش تەمان باقی بێ ئەو نامیلکەی کە باست کرد ناوی ئەمشەو چەند بەرهەمی شعری تیایە؟ وەڵا بە تەحدیدی بە نزیکەی 60 شعرە بێت بەڵێ باشە زۆربەیان قافیەدارن یان شعری ئازادی شەنووسی من زیاتر حەزم لە شعری کلاسیکە با بڵێن قافەیە و توانیشمە یعنی توانام وایە سەیترەم هەیە بەسەریا کە توانم لەوێ باشتر بم بەڵام وەکو شعری حوڕیش شعریشم هەیە یعنی حوڕیشم زۆر بەڵێ باش گوێ لە میوزیک ئەگری پێت وایە بێ شاعیر گوێگرێکی باش بێت بۆ میوزیک و بینەرێکی باش بێ بۆ وێنە جوانەکان بۆ ڕەنگە باشەکان بۆ ڕەنگە جوانەکان بۆی هەموو ئەمانە لە وێنەیەکی شعریا تەوزیف کاتەوە ناو شعرەکەی خۆی بناغەی شعر بریتییە لە وشە لەگەڵ خەیاڵ. وشە ئەوەیە کە دەردەشەی عەقڵ و مێشکی تۆیە، خەیاڵیش مۆسیقا بەشێکە لەو خەیاڵە. یانی من قەناعەتمە کە مۆسیک بەشێکە یانی شعر نیوەیە مۆسیک بە نیوەکەی تری شعر ئەتوانێت شعر تەواو بکات. باش خوێنەری بەرهەمەکانی چ شاعیرێکی؟ وەڵا لە ڕاستیا وەکو خوێنەر زۆر بە کەمی شاعیرەکانی کەم خوێندوەتەوە بە کەمی ینی جارجار وەکو بەرگوێم کەوێ گوێ لە جەمال خەمبارەگرم مامۆستا شێرکۆ گوێم لێگرتووە وەکو گوێگرێکی بۆچی بەردەوام لە گوێ ناگری وەڵی هۆکارەکە ڕەنگە من کە شاعیرم خۆڕسکانە شاعیرم من. بەو مانا زیاتر سەقای خوێندنەوەی ترم. باشە جگە کێ لە دوایە شیعر. ئەم ئەم دەستەواژەیە دروست بێت؟ چونکە من زۆرێک لە شاعیران کە میوانداری پرۆگرامەکەم بوون میوانداری پرۆگرامەکەیان بەڵێ. کردووە پێیان وابووە کە شاعیر جیاواز لەوەی کە خۆڕسکانە ئیلهامێکی هەیە بەڵێ. لەگەڵ ئەمەشا بێ گەشەی پێ با چون جوان. گەشەکردنێش ئەبێ لە ڕێگەی خوێندنەوە و متاڵعەی بەردەوامەوە بێ. متاڵعەکەی من من ناڵێم ناخوێنمەوە یعنی گشتگیرم لە شاعیرەکان نەوەساوم سوودم لە لە زۆر کەس وەرگرتووە سوودم لە زۆر ڕۆماننووس چیرۆکنووس شاعیر ئەمانە بینیوە بەڵام بۆیە وەڵامیشم مایتەوە لە ڕێ هاوڕێی بەڕێزم قسەی جوانی کرد وتی زۆر خۆشە بە بچووک بی بەڕاستی بەڵام بە حاشا حەزری بە درۆ گەورە نەبیت پرسیارەکەت کرد واقع وەڵام مایتەوە حەزەکەم ڕاستگۆ بم لەگەڵە. باشە دەستەکانت خۆش بێت با گوێمان لە پارچە موزیکێ بێ دواتریش بزانین کاتمان چەند ماوە بۆ پێشکەشکردنی بەرهەمی تر. ببورن بدايتي موزیکەکان ناچاری کە تۆنێک وەرگری تر ئاوەکو فەلەتی لێ تقریبا بەس فەلەت نییە. دەست چاوت خۆش بێ. وچانێک وەرەگریم زانین لە دوای پرۆگرامی ئێوارە ناڕتی دوو وچی پێشکەشەکرێ لە ئەناڕتی دوو بەگەڕینەوە لاتان. کەمێکی تر کۆڵانەکانی پشتەوە. دواتر لەشساغی. دووبارە سڵاوتان لێبێ کاتێکی کەممان ماوە با گوێمان لە بەرهەمێکی تریش ببێ بەرهەمێکی بەڕێزتان کاک ئاراس. لە کوێ بدۆزمەوە؟ بۆ زۆربەیت بە سوور نووسیوە ئەوە سەرنجی ڕاکێشا. وەڵا ناڵێم پەیوەندییەکی نەخوازراوە ئەوی ترم شتەکانی ئاژوو کردەوە با ڕاشکاوم. زۆر ئەترسم دوا دیدار بێ و نەتبینمەوە جارێکی تر. زۆر مەحاڵە ئاسوودە بم بخزێمە نێو عەشقێکی تر. دیلی وشەکانی تۆ بووم، وشەی کەس ناچێ بە گوێما. هەر لە یەکەم دیدارماندا دڵم لە لای تۆ بەجێما. سەبووریم دێ بۆ توو لە ڕێی کە گەیاندینێ جێگەی ژوان. ئەو ڕۆژانە چیان لێ هات یادیان بەخێر پێم بڵێ کوان. یاخوا ئارامی نەبینێ ئەو کەسەی لە یەکێ کردین. خێر نەیەتە ڕێی ئەو کەسەی کەوا خەندە و خۆشی بردین. تەمەنام وایە لە یەزدان وەک من ژینێ بشێوێنێ. ژیانێ بکا بە دۆزەخ پێکەنینێ بتۆرێنێ. دوعایە قورس بوو. وەڵا ئیتر ئەبێ بیکەی. زۆر زۆر قورس بوو. وەڵا ئیتر ئەگەر ئەوها شعرە سیاسەکانش بنووسیت خەتەرە. وەڵا ئیتر خراپترەوە نییە؟ خەیاڵ و قەڵەم و کات. تر هەندێ جار هێمنی ڕەچاوی کە ئەوەکەی بەڵام هەندێ جاریش تر ئەڕۆیت. ئەڕۆیت. زۆرێک لە شاعیران ئەڵێن شەوانە نووسن. ئەمە ڕاستە؟ یان هەر کاتێک وەکو خۆت وتت ئیلهامە هەر کاتێک بێت کاتی بۆ نییە ینی شەو ڕۆژە؟ وەڵا شعر پێم وایە کاتی نییە شتێکە ئیلامە زۆر جار تۆ دەوێت شتێکی باش بنووسی من برادەرە بۆ داوای لێکردم توێتی لەسەر فلان قەزیە شتێکم بۆ بنووسە با دەیان ڕۆژ دانیشتوم نەمتوانی شتێکی باشی بۆ بنووسم ئەکرێت بە سوتفە بەرێکەوتن دەبێت لەگەڵ خەیاڵێکی جوانە و شتێکی جوان لەدایک بێت کەواتە دوجار ئیلامە کات نییە پێوەست نییە شەوە ڕۆژە زۆر جار ڕەنگە لە کۆسەرەکە بی لە سیارابی لە شێگە بە هەر بە مۆبایلەکە دانیشی شعرێ جوان بنووسیت دەکرێت. باش پەیوەندی لەگەڵ هونەرمەندانە چۆنە کاک پۆڵا؟ گۆرانی بێژان بەشێکی گشتی موزیسیانان. بەعام باشم بەعام لەگەڵ زۆربەیانە پەیوەندیم هەیە. کارت بۆ کێ کردووە؟ تەوان تەمەنی گەورەکان ناوەی کە لە تەمەنی خۆمە زیاتر پەیوەندیم هەیە لەگەڵدانە. یەکێک لەوانە کاک سەرکۆ سەردارە لەم کلیپەی دواییە بە ناوی سەفەر بەشداریم کرد لەگەڵێکی جوان بوو وەکو کلیپ لەگەڵ ئەوە تەنیا بەشداریم کردووە بەڵام وەکو ئەوانی تر لەگەڵ کاک حەمە عەبدول لەگەڵ کاکە یوسف سعید و ئەو برادرانە قاسم ئەورامی و بەعام لەگەڵ هەمویانە ئیشمان کردووە. گوێگرتن لە میوزیکی بیانی تا چەند ئیلهام بەخش بە بۆی کە ئاوازێک دروست بکەیت یان ئاوازە دروست کردو خۆت؟ لە یەکێک لە کۆنسرتەکانمانە بەڵێ یەکێک لە بەرهەمەکان خۆم دامنابوو بۆ گروپەکە. ئەو بەرهەمە شۆ ئامادەیە گوێمان لێ بێ؟ ناتوانم چونکە لەبەرەوەی کە ئەوە هەموو گروپەکە لێرە بووە ینی شتەکە بۆ شازە ناتوانم کە بە تەنیا سۆڵز بم تیا چکە بەڕاستی و دابشکردن و هەریەکەوە بڵێن مەقتەعی گروپە چەند کەسن؟ لە ئێستا گروپەکە تقریبان نەماوە بۆ؟ وەڵای تر مەژوڵەتی ژیان هەر کەسە و زام نیو موچەکەی کاریگەری لەسەرەوە مۆزۆ نیو موچە نییە پێشتر ئێمە نەمابووین بەڵام بەڕاستەکەی ئیتر خزمەت نەکراین بەڕاستی خزمەتی گروپەکە نەکرا لە دەستمان نەگیرا ئەوەش ئەو هۆکاری دروست کرد کە پەرتەوازە ببین تۆزێک بەڵام ناو بەناو هەر ئیشەکەین بە ناوی گروپەکەوە ئەو کاتە گروپەکەمان لە 14 کەس پێکهاتبوو تقریبا چوار ئالەتی هەوایی بوو سێ کەمانچە بوو چەلۆ بوو درامز بوو توان بڵم تێکەڵێک بوو لە ئالەتی غەربی و شەرقی و هەموو ئیشێکمانە کرد بە تایبەت لەسەر مۆسیقاکان گۆرانێک کۆنەکانمان نەهێنا ئەمان کردەوە بڵێن بە مۆسیقا و ئەمانە هەمووی ئامادەکراوە لە سیدیا هەیە ینی خەڵک بەڵێ بەڵێ تەنانەت لە page ی تایبەتی گروپەکەمان لە فەیسبوکیش و لە یوتیوبیش هەر سم بەرهەمی ئێستا پێشکەشت کرد یەکێک بوو لە بەرهەمە کۆنەکان. بەڵێ ئەوە تەنها خۆم بووم ینی ئەو پێشترەوە نەبێت لەگەڵ گروپەکە لێدرابێ یان شتێک بەس جاری وایە ئالەتەکەی من ئالەتێکی غەربیە بە زۆر جار من بەکارمێناوە بۆ شتی کوردی یان بڵێن گۆرانی کوردی و زیاتر لە ڕووی شەرقیشەوە بەکارمێناوە زۆر نەچوومەتە ئەو تایپی سە زۆر کەس هەیە بۆ نموناڵە تۆ ئەبووە جاز عزف کردیان شتێک عزف کردا بەس من زۆر جار لە تایپە کوردەکەی خۆمانە بەکارمێناوە تۆیش لەبەرەوەی کە من کوردم و ئالەتەکەشم ئەم ئالەتە لە هەر وڵاتێک بەکارات بێ زۆربەی وڵاتەکان بە ڕیتمی و یانەتوان بڵم بە بە ئاوازی وڵاتەکەی خۆی بەکاری هێناوە جا منیش ئەنیەوە نەبێ بڵم ناتوام ئیشەکەی تر بکەم کوردانومە بەڵێ زۆر باشە پەیوەندی لەگەڵ زمانەکانی ترا چۆنە؟ وەڵا کوردی بە سۆرانی زاراوەکانی تریش وەڵی زۆر بە کەمی شارەزایم لێ نییە ئەم جارە کەمیش گوێ لێ باشە لە ڕووی هونەرەوە لە ڕووی گوێگرتن لە گۆرانیەوە چێژیان لێ بینی وەکو ئەوان حیساب بۆ نمونە لە بەڵێ بۆ عەبدولقاهر زاخۆیی زۆر گوێ دەم بەڵند ئیبراهیم هەڤاڵ ئیبراهیم ژوان حاجۆ زۆر بە کەمی بەو جۆرە گوێگرم لێیان وەکو گوێگرم بەڵام وەکو قسە قسە زۆر متابعی قسە شتیان ناکەم بەس چێژە بینی هەر سەماعی گوێگرمەوە باشە دەست چاوت خۆش با گوێمان لە بەرهەمێکی تر بێ ئامادەیە ئامادەیە چاوەکانت خۆش بێ ئەم بەرهەمە. من چاوەڕوانیەکانی ژنە ڕەشپۆشێکی پاشماوەی ئەنفالم. فرمێسکەکانی کچە نابینایەکی عازەبی هەڵەبجەییم. هاواری زیندانیەکی ئازادیخوازی باکورم. یاداشتەکانی لە سێدارەدراوێکی ڕۆژهەڵاتیم. شەرەفی فرۆشراوێکی ژۆڵەیەکی کوردی ڕۆژاواییم. مافخوراوێکی هەسارەی زەویم، منداڵێکی گەورەبووی نگرۆ سەلمانم، پارچە ئێسقانێکی بەردەم سەگەکانی باشوورم، دەنگێکی کپکراوم، هاوارێکی نەبیسراوم، من کوردم، کورد. دەستەکانت خۆش بێت کاک ئاراس نزیکین لە کۆتایی پرۆگرامەکە دواوتەی بەڕێزتان چییە؟ دواوتەی بەڕێزم وەڵا من زۆر سپاس بۆ هاوڕێم کە یاوەرم بوو بۆ پێشکەشکردنی ئەم بەرنامە و سپاس بۆ بەڕێزت خاتوو شارا سپاس بۆم و ئەو هاوڕێ و هاوەڵانەی کە هاوکار بوون بۆ ئەوەی کە من بێمە ئێرەوە بە تایبەتیش کاک بەشدار دەلۆیی ئاماژەی پێمەوە و بەڕێزیان و لەرمەدێکی ئەکتیڤ و چالاکوان دووبارە سوپاسی بێ پایانم بۆ ئێوە. دووبارە بەخێر بێیت دواوتەی بەڕێزتان کاک پۆڵا. دەستخۆشی بەرنامەکەتان لێکەم زۆر سپاس جارێکی تر بۆ بانگێشتکردنی من بۆ ئەم پرۆگرامە هیوای سەرکەوتن بۆ کاک ئاراس ئەخوازم و بۆ تەواوی ستافی پرۆگرامەکە و سەرکەوتن بۆ تۆش کەناڵەکەش. با گوێمان لە دوا بەرهەمی بەڕێزتان بێ بەڵام با من ماڵاوی لە بینەرەکانم بکەم دووبارە بەخێرهاتنی تەواوی میوانەکانەکەم ماندوو نەبوونیان بۆ خوازم ئەم ئێوارەشتان پێشکەش کرا هەتا سبەینێ لە شانزەی سێ پێتان ئەگەمەوە هەر شاد بن ماڵاوا.